سلطان لبید ئەزیزان پرۆگرامی نوێتان پێشکەش دەکەم. بێگومان هەمیشە گوێمان لەوە دەبێت کەسێک پێویستی بەبەخشینی جەستەی کەسێکی تر هەیە کە بە هەر هۆکارێک بەشێک لە ئەندامانی جەستەی خۆی لەکار دەکەوێت. بەخشینی جەستە جگە لەوەی کە هەم هەڵوێستێکی ئینسانی و مرۆڤایەتیە، ئەوە نەش پێویستی بەڕێکاری یاسایی هەیە. بۆ ئەوەی چیتر ئەندامانی لەشی مرۆڤ لەلایەن بازرگانەکانەوە بازرگانی پێنەکرێت. بەخشینی جەستە لە نێوان پێویستی و ڕێکاری یاساکاندا تەوەری پرۆگرامی ئەمجارێکی ڕۆژ دەبێت. بە میوانداری زۆر بەڕێز فەرهاد قادر سەرۆکی ڕێکخراوی جەستە بەخشان لە کوردستان گفتوگۆی زیاتری لەبارەوە دەکەین. کاک فەرهاد بەخێربێت. زۆر سوپاس بۆ ئێوە، بۆ بینەرەکانتان زۆر سوپاس بۆ تۆش. کاک فەرهاد، سەرەتا بزانین جەستە بەخشین چییە؟ باسێکیش لە ڕێکخراوەکەی خۆتان بکەین لە کەیەوە دامەزراو و مێژووی دروستبوونەکەی لە کەیەوە. بەڵێ، سەرەتا بەخشینی جەستە واتە بەشێک لە ئەندامی جەستەی تۆ، یەکێک لە ئەندامەکانی جەستەی تۆ ببێتە هۆکارێک بۆ سوودوەرگرتن بۆ کەسانێکی تر کە پێویستیانە. ئەمە واتای بەخشینی جەستەیە. دوو، ڕێکخراوی جەستە بەخشان لە کوردستان لە 1/12/2013 دروست بووە. لە 20/12 هەمان مانگدا، هەمان ساڵدا ئێمە بەفەرمی بارەگامان لە شاری سلێمانی کردەوە. خۆشبەختانە هەتا ئێستاش بەردەوامین و ئامانج لەم ڕێکخراوەی ئێمە ئەوەیە کە ڕێگری بکەین لەو چاوچنۆکە بازرگانانەی کە بەداخەوە مرۆڤ وەک کاڵایە بەکارێن و بازرگانیان پێوە دەکەن و دوجار مرۆڤ دەکەنە قوربانی کەمێک پارە کە دەستیانەکەوێت و ئەمانەوێت لە نێو کۆمەلگای کوردی خۆمانە، ئەو کۆمەلگایی کە هەمومان نەزانین وابەستەیە بە دابوونەریتە کۆمەڵایەتی جوانەکان، ڕۆحێتی بەخشین، ئامادەبوونی بۆ هاوکاری تایە. ئەمانەی فێری وایە بکەینە گەر من و تۆ یەکێکی تر پێویستی بە ئەندامێکی جەستە هەبوو، یان ئەگەر ئازیزێکمان پێویستی بە ئەندامی جەستە هەبوو، خۆمان پێی بەخشین، پەنانە بین بۆی کە کەسێکی نەبوو، چووکە کەسی دەوڵەمەنەوە ناکا، ئەو کەسە نەبووانەی کە بۆ بڕێک پارە ئامادەن ئەندامانی جەستەشیان لەدەست بن و بیبەخشن، هەوڵ نین ئەوانە بەکاربێنی و ئەوانە بکەینە قوربانی و بازرگانیان پێوە بکرێ. ئەمە بکەینە نەریتێک، ئەگەر ڕۆڵەکەی خۆم، ئەگەر دایکم، باوکم، برام، خوشکەکەم لە خێزانەکەم لە چوارچێوەی ئەندامانی پلەیەک و پلە دووی خێزانەکەمانە پێویستیان بە ئەندامانی جەستە بوو، ئێمە پێیان بەخشین بۆ ژیانیان بۆ بگەڕێتەوە. تا چەند لە ڕێگەی ڕێکخراوەکەتانەوە توانیتانە خزمەت بۆ کەسانە بکەم کە پێویستیان بەبەخشینی بەشێک لە جەستەی کەسانی تر هەیە؟ بەڵێ، ئەوەی گرنگە خۆی مرۆڤ دوو جۆرە توانێت بەخشێ لە ئەندامانی جەستە، یەکێکیان بە زینوی، یەکیان لە دوای مردنە. ئەوەی کە بە زینوی هەموو یەکێک لە ئێمە تاکێک لە ئێمە توانین خوێن ببەخشین بۆ چاندنەوەی جگەر، بەشێک لە جگەرمان ببەخشین بۆ چاندنەوەی گورچیلە، گورچیلەیەکمان بەخشین بۆ چاندنەوەی مۆخی ئێسک بۆ نەخۆشانی شێرپەنجە و تالاسیما، بەشێک لە مۆخمان ببەخشین یان قەرینەی چاو، یەکێک لە قەرینەکانی چاومان ببەخشین. ئەمانە ئەگەر لە ژیانی شابین دەتوانین بیبەخشین و هیچ کاردانەوەیەکی خراپی نییە، بەڵام لە دوای مردن یان لە ساتەوەختی مردنە ئەو کەسانی بەتایبەت کە تووشی مردنی مێشکە بن، ئەمانە دەکرێت حەو ئەندامی جەستەیان ببەخشێ و سوود لە حەو ئەندامی جەستەیان ببینرێ هەر کەسێک لە ساتەوەختی مردنی، ئەگەر بەتایبەت بە مردنی مێشک، جەڵدەی مێشک بوو، دەتوانرێ ڕاستەوخۆ بگێنێتە نەخۆشخانە چەند ئەندامێکی جەستەی سوودی لەبینرێ. بەداخەوە لە کۆمەلگای ئێمەیە ئەوەی کە کردوومانە ئێمە بۆی بیکەین بە نەریت، توانیمانە لە ڕێگەی ڕێکخراوەکەی ئێمەوە بە زینوی نەک بە مردن سێ گورچیلە ببەخشین بە سێ هاوڵاتی. بەڵام ئەوەی کە جێی داخە ئێمە لەگەڵ دروستبوونی ڕێکخراوەکەمان ئەو کات دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی زۆر هاوکار بوو و بردی بناخەی نەخۆشخانەیەکی سەد قەرەوێڵەیی دانا کە لەو نەخۆشخانەیە چاندنەوەی ئەندامانی جەستە بۆ خەڵک بکرێ، چ ئەوانەی کە پێویستیانە، چ ئەوانەی کە دەمرن و یان تووشی مردنی مێشکە بن و دەبرێنێ و نەخۆشخانەیە. بەڵام بەداخۆ خۆ دەزانین لە 2014 بە دوای مە ڕوبەڕووی قەیرانێکی دارایی خراپ بووینەوە لەم هەرێمە، وای کرد کە ئەو نەخۆشخانەیە کارکردن تایە وەساوە و من جارێک تر لەم کەناڵە جوانی بەڕستانەوە ئیڵە مەڵامە گەر بێت و ئەو نەخۆشخانەیە دروست نەکرێت، ئەکرێ بڵین هیچمان بۆ ناکرێ، بەڵام ئەگەر بێت و لە هەرێمی کوردستان لە هەر سێ شارە خۆشەویستەکەی هەولێر، سلێمانی، دهۆک، ئەگەر بێت و لە گەرمیان و هەڵەبجە و ڕاپەڕینیش بکرێت، نەخۆشخانە هەبێت بۆی ئەو کەسانی کە هەمومان نەزانین
رودا و کانیات و چو شر نخواز را و کان امن خوشی کتبرانی کرد ولی مهری ما که اما ند توانین او کسانی که توشی مردی میشه گبنیال است تا وقتی مردنا دیم بین نخوش خانو اخنه چاو دیری ورد اتوانین لون خوش خانه شونه که ببنای چاو دیری ورد و شونه که جبه او خلکانی که پیسیم با اندامی جسته پچن لیو خوی نانوس کن پشکنی نکانی هم فرمی هنه به سیستمی که فرمی تایبتی هنه به کات اگه من توشی مردنی میش که بم انبنا او نخوش خانه پشکنی نم بو کن پشکنی نکه من براورد کن لگل او خلکانی که پیسی هم با اندامانی جسته هی به همان شیو پشکنی هم بکرا سیر کن لکیو نزیکا پیوندی با کسو اکره هنره تا نخوش خانه دواتر لگل کسوکاری ام کسی که توشی مردنی میش که بو که دوادار مردو هم مردو همه هنگی اکره و اندامانی جسی ادربا و کسانی تر بلان بدا خو ایم تا ایسا لو بواره للاینی مردنکا و سی اندامان کو چی دوائی کردوا سیان بو چوار اندامان کو چی دوائی کردوا بلان نمان توانی سول دا اندامانی جسی هم ببینی ببونی نبونی نخوشخانه نخوشخانه کو بلان اه در کردنی پروژه سیک بو شوازی بخشینی اندامانی جستا بس بوی ام شواز راک بخیلی دیا پیوستی برای کاری دیگه ها یا سبب تنها هاوکار نبید اگر بیتو خومن هوشیاری من نبید ایما بسپاس و لخولی پیشوی پلمان لگل سروکایتی پلمان و لجنه پیوند دارکن هولی که باش ما نبوی پروژه اصای گلاله کرا لسی و یک ماده لسال دو دار و حوه لخولی پیشو خوشبختانه پروژه اصای که پسنیش کرا و سزای زورتون دهی با او کسانی که بازرگانی به جسه مرو و کن و تناند رخصنی بخشینی اندامان جسه به اصا کرا و اگر کسی به ویسی خوی نبو اندامان جسته لید لدوی مردنی لیه ورگیره سزای قرص هیا اگر به تو کسی که بازرگانی به جسته مرو و کسی سزای زور قرصیه اما یاساکا تواوه است اما پروژه یاساکا منه بلان تا چند اتوانین لبواری پراکتیکیه لبواری جبجکاریه کاری پیب کنی اما همون مانه بینین استا زور اگلو خلکانی که پناه بوا بن بچن خلکانه پیا کن ببرک پاره گوچیلیان لیب کرن یعن بو چند نوی جگر یان قرینه چاو دین اچن پنابن بو خلق هجاری جا چه کرد بید چه آوارکان بید چه او روشالات یعنی بید که هاتون لیره کارکن دین امانه ببرک پاره اخلاتینن یان لنه خوشخانه اهلیه کن یان پناده بن بو ایدین بن بو هندستان و ولات ایران و بو ولاتانی دراوسه اما مترسیه که زور گوریه چکا بازرگانیه با جسته مروو دو هجار و کسل لنه بونیم کارکا بلا ما گروامان لیهاد او هوشیاری من لا دروز بو من کاته که پیوستم با گرچیلیه که با کسی که عزیزم پناه با اونا بم که بچم کسی که بینم ببرک پاره لبروی من اتوانم پاره کم لدسته گرچیلیه که لیور بگرم بلام نه هم خون بیلو کمو او کسا عزیزی من با خون نیدمه با منالکم نیداته با براکم نیداته اگر وامن لیهات چون لسالکانی نوده بطلی خوین که کاته که پیوست دبو با نخوشانی تلاسیمی یا با خلکی اگر رودایی چوبایی بطل خویم به هزار ناری سویسری اوکاد بو که بابلن گرانی که زوریش بو اوکاد نواده کن بلا هم استوالی اتو خلق خوی ده چه خوینا بخشه گشتو تو استی که هوشیاری و هی که دلال ساله که سودی هی اگر تو جاری خوین بخشی ام کاری امش هنگاوی گوری دوید ام هول من بو داوا سواز بو خوای گوری لماوی ام پین شش ساله تمانی رخ راو کمان که استاوا حو هش ساله حو ساله رخ راو کمان دروز بوا توانیم آن لروی عینی و پروژه سه یک درب کنی و لروی عینی و فتوا ور بگیریم که حلال بخشی نیست. کج فرهاد او لروی عینی آنش کاملا پرسری تره کمی لبرستی. کم پرسری کترم امیل لبرستی کم وزارتی تندرستی تا چنها مهانگ لگال برستن کاتی که کسی بیه اندامی کی جستی خوی بده با کسی کتر تا چن وزارتی تندرستی ها کار تانه با آمو او فحصات عینی که پیوست بکری با او کسی. بله وزارتی تندرستی هلا سرتای دروزبونی رخراو کمان لکابینی پیشوا خودی برز وزیر که دکتر رکود و دکتر میران که او که بر روبری گشتی تندرستی سلیمانی بود که استا برز یعن پلمانتاری عراقا هاوکار و همانگی که زور باش بون بلکه ام قصیش مو بود که بیروکی دامزنان رخ راو که من سرطاهی خودی برز وزیر دکتر رکود بود چکا من پیشتر لکار رخ راو یا بوم و دو رخ راوی که کارم کردو و دکتر میرانش بسفاس او که هاوکاری که باش من بود دوی اوی که اما نه من تو این بودجه کری او برای گمان هبل لناو نخوشخانه چهار بخشونه که دینه اوان هاوکارن همه هنگی باشن بلان تو اوی که پیویست وزارت تندرستی هاوکارت به نخوشخانه که با چند نوی اندامانی جسته اوانی که دمرن و بای بدره بخلکانی تر اوی که استعیمه تنها ایکی نوی که نخوشخانه شهر
بس فاصوا هلا او برا برزاني كلوين لخدي برز بري وبري نخوش خانه كتاه مصطفى كاني تر هاوكاري باشن لقال معنا دكتور دانا احمد شريف وستافي نشتر قري قوتشيلا دكتور شيروان دكتور اسماعيل هم او برزاني كلو ستافيان هاوكاري كي زور باشي يمن كا اقل الري رخرا وكي ما كسي قوتشيلي بخشي اوان بابلن كاتي نشتر قري كي بو بيجا خان بله و هولين زور او چار سراني كا بيويسا بو بيج نشتر قري دو نشتر قري كش بو دابي مكين بله او انداماني كلنا رخرا وكي او دابونيان هي كين هل ابي كسيك بيكا خو بخش بيت انداماني جسي خو بخشي بيت يا خدنا او كديت لاي ما او كسانن كا بيويسي خو ام برياريان كا انداماني جسيان ببخشن جالا دوای مردم به اله ژوند به ایمه سه جور بخشین لای ایمه نو نو سه یکی کانوې کلمن به زینوی جامادم او اندامانی کده به ته وای که خوم گیان لدز نه دم وګرفتم مو درنه به دی بخشم یکی کان اوې که دلمن له دوای مردنم اندامای جستم یال ساته وخت مردنم بی بخشن یکی که او انن کاله ایمه آماده شین له دوای مردنم جستم انګه سودی شینه بو بدره به کالج پزشکی بو ایوانی پراکتیکی لسربخنه نګل سر بوکلا بوی که سودی لبین و دواتر با ری رسمی که شایسته تر مکان بخاک پس بره اما او کسانه دبه تمانیان لسر و هجده ساله و به و اما دو فرم من هی بو او کسانی دبنندم یکی کانوه که خود بلین دی که با ویستی خود هاتوی ده توی ام فرما پر که توی لدوی مردنه دامه اینجا ست بخشی یکی کانوه که اما این زور قرص رکه او ای دبه خیزانون که سوکاری پلیکی تو راضی بنواته باوگ دایک خوشك برا هاو سر من على كاني أقل لسر وجد صالبن دبي رزامن بن أم خاتونة يعني أم برا برزا دبي تأندام لرخراي جست بخشان بول برا وي كيما لدوي مردن يما تنام عمالا لقال كسوكاري أو كأندام معنا كين من ساعة وقتي مردنم كمرد بيتم أقل كسوكارا كم هاو كارنا بن رخرا وكناتو أنا بيت من بريتو سود لأندام جستي من ببين ريبو كساين تري بويا یکی لو کردن و نخوشانه که مر رو بر بینو او یکا به هزاران فرمان که لسری پینز هزار فرمان خلق هاتو دوای کردو به اندام کبردویتی دواتر تا ایسا که هاتو تو هزار اندام مانه بوله برای چوار هزار یا زیادتر که سکارکان رزامن نین و تا بشه یکی باش ابی که سکاریان هاو کاریان بن لبشنی جسده ایم او کاتا دی زینو و کسی کش دوی مردنی بله ایم او کاتا دی که به اندام لای خومن که دبیت خیزان و که سکارکی فرمی دوام پرکنه و رزامن بن چون دکریت شوازی بخشینی جستی مرو وکن به شوازی که یاسای رک بخریت؟ باو شوازی دکریت که هم اما هاوکاری لین یاسای و لین پیمند درکن بین هم اوان همه هنگو هاوکار بین لگل اما باوی که قرسترین سزاب سپین بستر هم نخوشخانه کن هم بازرگانه کن هم او لینانش که دبنه هاوکاری و او اندامی جست بخشیر استا خو لجنه کی تایبت هی که او کسی که دچه گرچلی کی دبخشه با کسی کتر لجنه که لیده پرسید و دبه کسی که پلی که خوی لگل یابه و سوینی اداد بلا من راسی یک بطو بلم که تک آواره که عرب یعن خلقی که روشالات ده گرچیله ده بخشه بدای که من یا با عزیزه که من تو لو بروید اما ببه بران بر بید خیره گنجه دید اما ده گرچیله که بابا کسی که من علام والا اما دی بخشید خود به دما ریکاری اسای کب زاین کبله ام کسا به پاره هاتو بله ایمه د بلمره برک پاری بله ایمه دیان کزا تو بلا مان بون مونا لم ماوی پیشوا دو گنج روشلاتی اتبون کبه دا خو ګرچلین لیور ګیرابو بلا م یکی د ملیون یان دابو بوان دواته ک نخوشکه ام بینی بو ک سکاری نخوشکه تو بی قسان کده ولا ناقصه کنا اوان تو ک گوی اوان کی 3 ملیون یان او به ګرچلکان ی امانش پیان ولای ایم دم لیون من بعد از گشت و دوست در کتب او کسی که امانی بیا گند بو بازرگانی که کرده بو او نه گرچیلشی لی در هن رابو نه با گرچیلشی بخشی او 20 میلیون دینار مستفید بو به هر گرچیلی و حتی 40 میلیونی لو دو گنجا سرن بله دو گنجا که یکی دم میلیون یعنی جوره که بازرگانی کردم اما یه بازرگانی با جسم رو بله بله او کسی که او بشه یک جسی خوی ابخش لدواتری شا پیوستی براکاری تندرستی هیا که پیوستا فحسی چنها فحسی بوب کریتو علاج بکار بیند یعنی هنه کسی او پاری کوری اگرید یعنی لخوی صرفی اکاتو بو او بشه جسی که ای بخشت من حزا کم او راسی لی رو بلم هر کسی که در چید گرچیلی که در فروشه یعنی چند نوی جگر دکا یعنی هر اندامی که جسی پیوستا لپزشکی پسپارکا بپرسید من لپیج نشترگری کم و دوای نشترگری کم با ماوی چند پیویستم به چهار سره پیویستم به چند پاره؟ بله، بونمونه او کسانی که گرچیلی که انده بخشن
پێش نەشتەرگەریەکە دەرزێکی هەیە کە بەبڕێ پارەی زۆرە. دوای نەشتەرگەریەکە چارەسەری هەیە بۆ ماوەیەکی درێژخایەن کە بەبڕێ پارەی زۆرە. یعنی ئەگەر 10 ملیۆنی ژوەر بگرێ بۆ گورچیلەکەی 15 ملیۆنی ژوەر گرێ بۆ گورچیلەکەی ئەو بڕەپارەیە بە زیایەوە خەرجەکاتەوە لە خۆیە. بۆیە زۆر جار کەسی زانیاری نییە. دوای بەخشینی گورچیلەکەی بە چەند هەفتەیەک با بڵین ڕوبەڕوویەوە بێتەوە کە گورچیلەکانی گرفتیە بێت ئازاریە بێت گورچیلەکەی کەی کێشەی بۆ دروستەکات. دواتر کە چێتە لای دکتۆر دکتۆر ڕەچەتەی بۆ نووسێ و چارەسەری بۆ نووسێ سیرەکە ئەمە وەکو نەخۆشی شەکرە و نەخۆشیە درێژخایەنەکان بۆ ماوەیەکی درێژخایەن دەبێت چارەسەر بەکاربێنێ. ئێ ئەم چارەسەرش بەپڕێ پارەی زۆرە. ئەمانە دەبێت ئاگادار بین لە وشتانە. زۆر سپاس. ئەمە کۆمەڵە ڕێنمایی باشە بۆ کەسێکە بیهەوێ جەستەی خۆی ببەخشێت. بیر لەوە بکاتەوە کە دواتریش پێویستی بەپڕێ پارەی یەکجار زۆر هەیە. کاک فەرهاد، ئەو کەسانی کە جەستیان ئەبەخشن لە هەرێمی کوردستان بەڕێژەیەکی زیاتر خواز لەسەر کەم بەشی ئەندامی جەستەی مرۆڤەکە دەگوازرێتەوە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر. بەداخەوە ئێستا دوو ئەندامی جەستە هەیە کە زۆرترین گرفتی لەناو کۆمەڵگای ئێمە دروستکرد. یەکی کیانەوەیە کە گورچیلەیە کە خەڵکێکی زۆر پێویستی بە گورچیلەیە و بەڵام لەبەرەوەی کەمەوە ناتوانێ بۆیاندا بنرێت پەنا بۆ غەسلی گورچیلە بین. یەکێک ترەوەیە کە چاندنەوەی جگەرە کە بەداخەوە ئێستا ڤایرۆسی جگەری AUBC لە هەموو پێنج کەسێک کەسێک ڤایرۆسی جگەری هەیە. ئەگەر بێت و ئێمە ئەم ڕێنمایە جێبەجێ بکەین زۆر گرنگە. بۆ نمونە من خۆم و خانەوادەکەم هەمووی پێویستە یەکجار بچین پشکنینی ڤایرۆس بکەین. ئەگەر هەمان بوو لە هەر جۆرێکیان بێت چارەسەری هەیە و ئەتوانین چارەسەرەکە وەربگری. ئەگەر نەتبوو لقاحێک بەکارێنی واتە کوتانت هەیە کوتانەکەت بە سێ قۆناغا یەکەم جارکەی کوتی دوای هەفتەیەک دووەم دانە دوای شەش مانگ دانەیەک تر دوای ساڵێک ئەخیر داناکوتی واتە ئیتر تۆ ترسد نابێت لەوەی تووشی ڤایرۆسی جگەرمی. بەڵام من لەم کەناڵە جوانی ئێوە بە بینەران ئەڵام چەند کەستان ڕۆشتن تا ئیسەوە بکەن. بەڵام بیل لەوە ناکەنەوە گە تووشی ڤایرۆسی جگەر بن و دواتر ئیهمالتان کرد پێتان نەزانی کاتێککە زانی جگەرت زۆر بە هێواشی لە ناوچێ و سستە بێ و کاتە هیچت بۆ ناکرێت. ئەو چاندنەوە جگەرێکە ئێستا ئەکرێ بۆ خەڵک ئەگەر خەڵک بچوایە ئەو پشکنینەی بکردایە خۆ ئەگەر هەی بواە چارەسەری وەرەگر. ئەگەر هیچ نەی بواە لقاحی وەرەگرن تووشی نابوو. ئەگەر ئەمەی بکردایە لە سەرەتایە نە ئەگەشتەوەی ئێستا بڕێک پارەی زۆر لە خۆیان خەرج بکە و گورچی جگەرەکەشی جارێک تر نابێتەوە بۆ جگەرەیە کە پێشتر هی خۆی بۆ هەیەتی. بۆ ئێمە لێرۆ تکاکەم زۆر زەرورە هەموو یەکێک لە ئێمە بزانین پێویست بەوە ئەکا شەش مانگ بۆ ساڵێک جارێک پشکنینی گشتی بۆ خۆمان بکەین. خوا نەخواستە چەوری جگەر هەیە، ڤایرۆسی جگەر هەیە، هەوکردنی ڕخۆڵەکان هەیە، گورچی لە سزبوون هەیە، نەخۆشی شێرپەنجە هەیە. خۆگە نەخۆشی شێرپەنجە لە ساڵ یەکەم ئەفریای کەوید تۆ لە قۆناغی سەرەتایت و زوو چارەکەی. ئەگەر هەموو ساڵێک جارێک بۆ دوو جارێ مە بڕۆینە تاقیگەیەکی حکومی بەبڕێک پاری لەوانە 2000-3000 دینار تا 10000 دینار هەموو پشکنی نەگشتیەکان بکەین کاتێککە زانی تۆ لە هەموو مەترسی نەخۆشیەکان ڕزگارە بووە. من بۆ خۆم هەموو ساڵی یەکجار کاتێک سەردانی وڵاتی ئێران دەکەم لەوێ پشکنینێکی گشتی بۆ خۆمەکەم. لەو پشکنینە بۆم دەرەکەوێت لە ماوەی ئەم ساڵا ڕوبەڕووی چی گرفتێ بمەتەوە. چەوریم هەیە، ڤایرۆسم هەیە، ئایا با بڵێن ڤیتامینەکانم کەمە هەشتێکت هەبێ لە ئەلفی تایای هەمووی دەزانیت ئەزانی چیتە. بۆیە کەسە زۆر باشیشە ینی بزانێت چی لە چ بەشێکی جەستەی نەخۆشە بۆ زووتر فریاکەوێت و زۆری بەسەرانە. چکە بەشێک لە نەخۆشی بە هێواشی لە نێو لە جەستەی مرۆڤ خۆی دروسەکا و تەشەناکە کاتێک کە پێیزانیت چارەسەری نییە وەکو نەخۆشی شێرپەنجە سەرەتا زۆر بە هێواشی دەست پێکەی. ئەسڵەن نە ئازارت هەیە نە بەخۆ دەزانی کاتێک کە ئەچی دەرەکەوێ هەتا تۆ لەو قۆناغایی کە ئیتر چارەسەری قورسە دەبێتە هۆی مردنی کەس. بەڵێ. کاک فەرهاد، لە ئێستادا بازرگانیکی زۆر بە ئەندامانی جەستەی مرۆڤەوە ئەکرێت، چی بکرێت بۆی ئەو جۆرە بازرگانیکردنە نەمێنێت؟ خۆشبەختانە ئێمە کەم تا زۆر لەگەڵ لایەن ئەمنیەکان هاوکارێکی باش بوون بۆی کە لە ماوەی چەند ساڵی ڕابردووە چەند باندێک دەستگیر کران کە ئەمانە بازرگانیان بە جەستەی مرۆڤەوە کرد. بەتایبەتی کۆمەڵێک کەس هەن لە ئەم بازرگانانە ئەچن لە نێو ئەو ئاوارانەی کە هەن یان لە ڕۆژهەڵات ئەو ڕۆژهەڵاتیانی کە ئێستا لێرە کرێکاری دەکەن و کار دەکەن دەزانن کە پارەکانی ئێمە ئێستا بڕی پارەی دۆلار بەرامبەر بە پارەی ئەوان زۆر بەنرختە. دێن دەیان خڵەتێنن کە دەڵێت تۆ ئەتوی لێرە کرێکاری دەکەی ڕۆژی 20000 دەزەکەوێ وەرە گورچیلەیەکت ببەخشە لانی کەم
سی چل میلیون تمن لگال خود دبیت او لانی کم پنجاه شصت واره کدام دبیت تجاری لحال خلطان دیگه اما یه خال خلطان نکه دواتر نه الان ام کس نخوش که خزانی نخوش که لگالم کسی یک ببینن تا اوکاتی نشترگری که اکره لام برک پاره ورگری لام برک پاره ورگری اما بازرگانیه پس امن دیگه سوکاری نخوش بله یعنی زوری آن بنا دروی ولاد اما نه خوشبختانه چند بندی که اندازگیر کردن که هم کرد و عربی شیتیه زور جار رجالاتی شیتیه بلام لاستای اسفاز بخوا لعنه پیوند در کام بتعب لعنه امنیت شو کرایی کی باشن و خالقش هاو کاری باش منا که او کسانی که بازرگانی کن بتوانن که روبروی اسیم کنن. بله کاک فرهاد هاو کارانم رابورتی که ام با آمده کردین لسر بخشی نیجستا رایها ولتانی ام کرده ببتنی لام رابورتو دگرین ولتان. لأوروبا أو ياساها هي خلق تبرعك ودواي خوي قرشي لي لواني مثلا سيبي بارتشي لا سيكاني بي وهج بهيني شكا ما دام أو كسا بي أجي يعني زياتر بي أجي معناه شيا معناه استفادة ليبكا أماش إشي كي باش وإشي كي إنسانيشا يعني مرو إيش كي مروفانه؟ يعني بيت باشا أو تقليد لا هرمي كردستانش بير رو بكرير بتوانيت كمروف يعني كسي كي كرزقار بكات؟ طبعا شي كي زور زور باشا ولا خوي إنسان لديني شاو لا ياساشا إنسان زورتر بجي باشر لوي كم بجي كزورتر جا معناه أوي أما يكيك لو وسيلاني ك أبي بهوي يكيك زياتر بجي معناه إنسانية وهنا كي زور باشو بيريس يعني إسالي رش خلق فيري بي يعني مروف هاوكاري مروفي كي كبر لا كاتي أويا بتوانت اندامی که جسته خوی ببخشه با مروفی که که بتوانه جیانی کسی که رزگار کرد لرگه بخشینی اندامی که جسته او مکاته تان باش مکاته تان باش من پیم باشه او انسانی که وقتی که ایوه لدنیا بچیت در وسیت که بو مالو منعلاکی بو اوی او انسانا خوی هیچ امری خواه کهو هم للای خواهو هم للای او انسانی که ایوه پیویستی پیوی جسته ایچ خوی بخشه بو انسانا شتی چی خیره شتی چی زور باشه شتی چی خراب نیه بو اوی هم او انسانی که لدنیا استفاده لیب کهو هم او انسانی که اجمریه لو دنیا بوی بیبا خیر و برکت و بیبا صدقه بوی صدقه چی جاری هم صدقه چی انسانی و لرای خوابیاتی است چه چی زور باشه بله ما مساتو کوتاکی که کمالگات چند پر باشه اما به با کلتور وقت چون که اصلا ولات بیانی کن لولات اروپی کن کلتوری که بتواند مروفیک جیانی مروفیک رزگار بکات اوش چه چی زور باشه بای بیا با کلتوری گوکو یه مجوکو عالمه فرقی چیه اصلا ما لکردواری خو مانا زور کسمان هیا کمندامه پیویسی بشتی که بلا او انسانی که دعمی که که یاشتی که که لسر مردنه اگر او بشه چی خوی بابا و انسانی که پیسته که پی بشی شتی چی زور باشه و شتی چی خراب نیه من زور زورم پی باشه کتاکی که کاملگا تا چند پی باشه مروف بتوانه رزگار کری مروف یکی که بله رگه بخشینی اندامی جسته و اما بکاری که انسانیت ارزانی تو بله قربان زور طبیعی انسان او کاری برام برکیب که به دسته خوی شتی چی مروفایتی و هیوادارم خلق اول یک نداده و اما لروی کمالش ته زور زور آسایی انسان دسته خوی بخشه به برام رکی. بله، اما لولات اروپی کان وکو کلتوری کلی هات و آیا تاچن تو وکو هولات یک تاچن پیدا شه که بیه با کلتوریش لهرمی کردند. بله قربان، امیش از دکم بتو کلتوری چی وی که انسان دسته خوی بخشه به هر مروریک بی رزگار کری بی ل نامات کان دسته هاوکاری بکو دسته خوی بخشه احتیاجی. كفر هاد راس تيرنجي لسر رابورتي كمان. اوي كمان زور ما بس ما بيلام لسر ام رابورتي كسابيني مانا ويكا لهم الدنيا ما واردة هم مش لو الدنيا ما باوكا كسر رزقار كي بلان برواد بي لهم الدنيا بقرا بقدر ام كومال جاي ايما ام كردي كومال جا كردي خومانا روحيتي هاوكاري روحيتي بخشين روحيتي بيكا وجيان وخزمات كردن نية اما
كردوا دروز بوين كا كومالاياتين حزلتي كلبون وخزمت وهاوكاريكين لا اوروبا لزهندي الاولاد امتيازات هيبو كسانيكا فورمي اوبرا كانوا كاندامان جسام بخشن بونمونا لا بياناسي شوفيري انا موري كتابل ليدريك ام كسا اندامي جسي بخشل دويمدن لنيو ماركاتي كان يعني سلا سوسيال ورغتنا هندي امتيازات يعني بمعنى ك امانه بلا كسك خلكاني كي جيوازن لبروي برياري كاري كي بيروز يعناو اما لا يخو منالين وركاك هيج امتيازك ما ناوي هيج شتك ما بو مكان بلا ورم هاوكار ما بن خوش خانه يك دروس كن ملي رو دوله سركاتي حكومه دكم دوله وزاره تندروسيه كم بزوترين كاد اون خوش خانه بكري بو لبروي گرون خوش خانه من هبو دهني وكو برزانه ك امدي انتيا كالن بونه بيد كاري كي بيروز همو منالين كاري كي بيروز بلام گنه خوشخانه کد نه بو من سه اندام بیاین لدا زاهی چم پی نکره بلام بیان نبر چای خو من اگر نه خوشخانه یک من هبت بهانی من علکی منو من علکی سروکی حکومت من علکی سروکی پلمان من علکی ل فقیر کو تا دوله من روبروی او ان کنه خوش من نه خوش شرم ل کزنی مردن ل درگاه مو معنی بو یا ضروره اون خوشخانه من هبه بو اگر لمان کی شا تنها یک حوالاتی حود اندامي جسي بدري بخلكي ترواتتو حوكس لمردن رزقار كان حود بيجمرغا حود دايك منالتي ونابي حو باوكا سر پرشت ابو منالكاني حود دايك چاوري كي منالكت جر سوتا ونابي حو كور پت رزقار كي كدايكو باوك جرگينا يعني اگر بين سر اولانه انسانيه برواد بكاري كي زور بيويستا وكاري كي زور گرنگا دبيد استكاتي ويا كيتر نخوشخانه كبه بوي بتوانين او قصاني او برزاني كدالين امش بولين پیروز او کارب کین و چندانه کرویا راگان نکان بلایان کردو د بیت نریت بله خوشبختانه ل راپورته کش معنا او در دکوت ک بشی کی زوري هولاتیان یعنی ان هه د دوای مردنیان بشی کلا جسی خوان ببخشن همو هولاتیان من علم کوملګای کوردی او اند حزی ل خدمت کریم رویا به هر کس گلی به پرسا استابل من هسته هل جناب ته پرسم تو پیت خوش نیله دوی مردن بتوانی چند کسی کرد زگار که لامردن ببته خیلی کیش بو او کسی یعنی باش جیانی کسی که اکری بترسید اکری بترسید همون من اترسین دو لکمال جای موادی اره کلمه لو علی من می وصیت کم لیت و ربی علی وصیت چکی با خواهد دیار شتک یعنی دلش شتکی پیدا که که وصیت گرنگ بیکی وصیت هر شد نیه بوی کم بلام دوای مردن جستم بخشون وصیت گرنگ بوی که بزن ره تو لدوای خود چید هی چید نبود لایکشته نی امش بشکل وصیت که من الان اگر حرکت یم بردم خونه تو من بیانی امی بمرم تو جستم بخشم نه وصیت که بول دوای مردنی خوم لانی کم بام نالا کانم بانه و کانم با کسو کار کم سر برز بن بمن چند خوشه است لولات یران هند لی یوتیوب اگه سیر کری کمال کرتا چیرو که یا برنامه یک بوله کنال اکی ایرانی او خانواده ای که گرچی لکه یا درلاکه ای بونمونه دای که گویل ترپی بابلین سماعی که اموینا گویل ترپی دلی گنجه اگر کوری که گنج بو گویل ترپی دلی اگر دای که کوتی هسته کم دلی منالا کمال لای توی یعنی دلی منالا که امیان دابو بم کورا گنجا هستی بلیدانی دلی منالا که خوی کرس او سوزی بو هبو بیانا برچای خود نابینای اگر تو چاوت بو گران دو چند دل خوشی بیانا برچای خود دای که لسات وقتی مردنیاتی اما خاتون اگر لشار زور هر دو کوچلی سز بو بدا خوا او سرکی بجه یشت بو مالی باکی خو مالی مالی خزور شیور یا نه اگر تو ام خاتون گشتوی که بدا خوا لبره شکر شی بو ما هول ما دا کوچلی پی بخشین بلام لبره کنترول نکنی شکر کی یعنی لدزا دوم نالبونه قربانی لم کومل گایا بو اخو اگر اما اولانه انسانیه ببواری جبه جکردن ببواری پراکتیکی بیکین دلنیا بکاری کی زور پیروزه بیو و کمالگاه ایت پیویسی به بازرگانی به جسی امروو نبه بله که اک فرد اما دو پرسیارم او بید هر چند من پرسیارگانم طاو نبید به پروگرامی که دو پروگرام ام تورانه که تایی پینایت لعین اسلام دا چون اما شکر او ببخشینی جسا ما مستاین اینی تا چند هاو کارتان بله اما یکیتی زنان لجنه فتوه وزارت یو قابل اگل هر سی لین دانشتین بس پاس او که هر خواهی گوره خواهی فرمیه کسی گیانک زینوب کاتو و که همون گیانکان زینوب کاتو خیری که زور زور گوریه بلام لدو حالتا نابه به هیچ شویگ و دچه تا بابی رگا پیندره و لعینا یکم اگر کسا که بویستی خوی نبو
خوی رزامد نبو تو روشتید اندامی لاندامان جسته و دوی مردنیش دابا کسی تر رگه پیندره علا بروی او کسا خوی رزامد نبو لسر روشته واتا به خوی قایل به بس پاسو که اما خوی دبه قایل به دومیان اگر بیرزی به جسته کرا جسته شیوین را واتا چوار پلکی درهنانی چاو لود دمانی لابرا جسته شیوین را رگه پیندره و زانستی پزیشکیش استوا پی پی بردو که اوشتانه دبخشری هموش تباطن یکان اشتانه داخل یکانه تا است زانستی پزیشکی نویتوا همو چاو دبخشری نه قرینه چاو دبخشری او گلینه رشه خو اگر همو چاو ببخشری هم چاو کدر هد اما اپوکای و ناشیرین بو اما شیواندنه ملام قرینه چاو کدی بخشی چاو که و هسته که ایرو کخویتی وکو عدسه که خانمان دهنن هر بو شوه بوی لینی اینی لگل لینی پزیشکی زور همه هنگو جوان روشتوا و بسپاسو تنها لودو حالتا کنابه اگینا اما با للاین لجنه فتوایی که تیزانان شو بکاری که زور پیروز و خیری که نبراویه و وک او برزه و تیل راپورتکه صدق جاریه که بو حتا تا بله زور سپاس با فرهاد قادر سروکی رخرای جست بخشان لکردستان زور سپاس بوده زور سپاس بوده زور سپاس بیندانی عزیز بمشوی پروگرامی امجاری تی روشم پیشکش کردن هیوای تندرستی که باش بو همو حالات یکو به هیوام هیچ کس پیوستی با بخشینی جستی کسی که تیر نبید کاتی که خوش با همو لایکتان خواتانگل